پەیوەندی کترمان لەگەڵە دایکی ئامان سفەن مخشکی من. السلام عليكم مستر بارك. عليكم السلام ورحمة الله. دایکی ئامان خوشکە باشەکەم. دەست خوشی و بەرنامە لێرە کەمان مستر بارك. خەلە ڕازی بە دادەی گیان. مام سەوڵە پرسیارەکەم هەیە گەر بارك نەبی. فەرموو. ئەمە هەموو ساران يعني لە پازدەی شعبان جەزی. إذا جملة عندك ملاك كان بو ما مستعبر إذا كان دري نابيت إلا أو روجي تيفي أنا بخوم بخوم هم نية مانجا أو سي روجي في دفن بس إيتكا سياري أنك يدرين أما تنسى أو روجي هل في من في بني أنا بانزي شعبان هل أو روجي بروجي دبيان شانزا وشواردشي لقال دقري بابا دقري لقال هەر سێ ڕۆژی دەگریت بەسەر چاو قسەت بۆ دەکەم دایکی ئامانز دەستەکان خۆش بە خواردنتان قبوڵ کە خۆشمان لەگەڵ بێ خوشکە باشەکەی من دایکی ئامانز خوارد لەگەڵ بێ دایکی ئامانز دەفەرمێ هەموو ساڵی پانزدەی شەعبان چواردەش و شانزەشی لەگەڵ دەگرم هیچ ئیشکاری لەسەر نیە ئەوە ناوەڕاستی مانگەکان ڕۆژەسپیەکانن چواردە و پانزە و شانزەی هەموو مانگێک ڕۆژ بگرتن شتێکی ئەو پەڕی سونەتە ئینجا تۆ بنێتی نێتی شەعبان لە پانزەی شەعبان فەرموودەیەک مان نییە کە بفەرمێ پانزەی شەعبان ئەمە ئەجر و پاداش دەکەیەتی بەڵام چونکە تۆ ئەسڵەکە سونەتە ئەسڵی چواردە و پانزە و شانزەی هەموو مانگێک سونەتە بەئیزنی خوای پەروەردگار ئەجری تەواوت گەیشتووە تێ و ئینشاءڵڵا بەرەکەت و ڕەحمەتی خوای پەروەردگار لە مانگی شەعبانە پێغەمبەر صلی الله عليه وسلم لە هیچ مانگێکا بە قەدەر شەعبان بە ڕۆژوو نەبووە زۆر بە ڕۆژوو بووە تێیدا وەکو خۆ ئامادەکاریەک پاکردنەوەی دڵ و دەروون و ڕوح وهروها خو اما دكن خو راهنان بو روجو گتني من رمضان ان شاء الله تو خو گورا اجركي تواو تواو بو نسيوي و بر دوام بلسري.